کە بۆ ماوەی چەند ڕۆژێک ئاو لە کەرکووک ببڕدرێ بۆ ئەوەی ئەو عەمبارانەی کە ئاوەکەی کەرکووکی پێتا تێتەپەڕێت پاک بکرێتەوە، لەگەڵ ئەوەشا باس لە هەموو ئەو کێشە و گرفتانە دەکەین کە لە کەرکووکا هەیەتی و تا چەندێک سیستەمی ئاو لە کەرکووکا بە شێوەیەکی باش بەسەر هەموو گەڕەکانا دابەشەکرێت و هاوڵاتیانیش تا چەندێک توانیویانە هاوکاری فەرمانگەی ئاوی کەرکووک بن. بە میوانداری زۆر بەڕێز جیهان ئیبراهیم بەڕێوبەری فەرمانگەی ئاوی کەرکوک. بەخێر بێی مامۆستا گیان. سوپاست دەکەم. بەیانی باش. سوپاستان ئەکەم. بەیانی ئێوە باشتر. هەمیشە تۆ دەبینین وەک خۆت باست کرد حەزەکەی ڕێژەیەکی زۆر باران ببارێ ئەم ڕێژەی باران بارینە سوودی هەبووە بۆ ئاوی کەرکوک؟ بێگومان سوودی ئەبێ نەک بەس بۆ کەرکوک بۆ هەموو پارێزگەکانی عێراق چونکە سەرچاوەی ئاوی کەرکوک لە بەنداوی دۆکانەوە دێ ئەمە سەرچاوەیەکی سەرەکیە جگە لەو بەنداوانەی کە لە نزیکی شاری کەرکوک دروستکراون وەکو بەنداوی خاسەچای کە ئێستا بووەتە سەرچاوەی سەرەکی ئاوی گەڕەکەکانی شۆراو. جگە لەوەش بێگومان کە ڕێژەی باران زۆر بێ مستەوای ئاو لە بیرەکانا بەرزەبێتەوە، ئێمە چەندین شوێنمان هەیە لە پارێزگای کەرکوک سەرچاوەی ئاوی سەرەکیان بیری ئرتیوازیە بۆ نمونە لە ئێستایا داقوق بە کاملی سەرچاوەی ئاویان بیرە، لەیلان بە هەمان شێوە، بەشێکی زۆر لە پردێ و ئەو گەڕەکە تازەکانی نزیکی شاری کەرکوک هەمووی سەرچاوەی ئاویان بیرە، بۆ نمونە گەڕەکەکانی پەنجا عەلیە، تەنانەت لە ناو شاری کەرکوکیشا بیرێکی زۆرمان هەیە بۆ ئەوەی پاڵپشت بێ لەگەڵ پرۆژەی ئاوی کەرکوکا بە تایبەتی لە وەرزی هاوینا بتوانین ئاو وەکو پێویست دابین کەین بۆ هاوڵاتیانی شاری کەرکوک. بێگومان ڕێژەی باران هەمووی کاریگەریە بێ لەسەر ئەم بیرانە و لە هەمان کاتدا لەسەر بەنداوەکان. بەڵێ جیان خان ئێمە کاتێک ئەڵێن کە بارانە بارێ وا بیرەکەینەوەی ترە بێ ئاوی زۆرمان هەبێ ئایا باران بارینی زۆر کێشە بۆ ئاو دروست دەکات مەسەلەن بابەتی پیسکردن درەنگ هاتن یاخود درەنگ کەوتن؟ بەڵێ بێگومان لە وەرزی زستانە کە بارانە بارێ بە تایبەتی کە زۆر بە توندی وەکو ئەم ڕۆژانەی ڕابردووە خۆڵێکی زۆر لەگەڵ خۆیان ئەهێنێ ئەبێتە هۆی ئەوەی کەوا پرۆژەکان نەتوانن وەکو پێویست ئەو ئاوە پاک کەنەوە بگاتە ئاستی ئەو مواسەفاتەی کە ئێمە ئەمانەوێ بۆیە زۆر جار ناچارەبین کە پرۆژەکان ڕاگرین بۆ ماوەی چەند سەعاتێ یان چەند ڕۆژێک تاوەکو ئەو قوڕ و قوڕاوە کەم ئەبێتەوە ئەگاتە ئاستێک کە بتوانین ئێمە پاکی بکەینەوە وەکو ئاگەدارن لەم ڕۆژانی ڕابردووە گەشتە ئاستێکەوە پرۆژەی دبس بە تایبەتی لەوێ نسبەی بڵێن خۆڵەکە و قوڕاوەکە زۆر زۆرە چونکە سەرچاوەی ئاو لەوێوە دێ ساڵانە ناچارە بین ڕایگرین بەڵام لە ڕۆژانی ڕابردووە گەشتە ئاستی ئەوەی کە پرۆژەی سەرەکی ئاوی کەرکووکیش تا ڕادەیەک ڕایگرین نەک 100% ڕامان نەگرۆ بەڵام 50% کەممان کردوێتەوە تاوەکو بتوانین ئاوەکە پاکەینەوە ئەو حەوزی تەرسیبەکان کەوا ئەو ئاوە قوڕ و قوڕاوەکەی بن ئەناتەوە و هەروەها فلتەرەکانیش بتوانن تەسفیەی ئەو ئاوە بکەن و بگاتە ئاستێک کەوا مەقبوڵ بێت بگاتە هاوڵاتیانی شاری کەرکوک بەڵام لە سەتا سەتیش پرۆژەی سەرەکی ئاوی کەرکوکمان ڕانەگردووە بەڕاستی وەکو باسم کرد 50% تقریبان ڕامانگرۆ بەڵام هەندێک جار وەڵا ئەگاتە ئاستی ئەوەیش کە 100% ڕایگرین لەبەرئەوەی ناتوانێت توانای ئەوەی نییە چونکە هەر پرۆژەیەک کە تەسمیمەکرێ تا ڕادەیەک ئەتوانێ ئەو قوڕ و قوڕاوە پاک کاتەوە نەوەکو ئەو ئاوەی هەر بە یەکجارە بێتە قوڕ. زۆر باشە باست لە ئاوی بیر کرد ئەو ئاوی بیرانەی کە لە کەرکوکا هەیە بە هەمان شێوەی ئەو ئاوەی کە لە دوکانەوە بۆ ئێمە دێ بە فلتەرا تێپەڕە بێ یاخود پێویست بە پاکردنەوە فلتەر ناکات؟ ئاوی بیرەکان بەڕاستی ئەوەندە ڕوونە ئەتوانم بڵێم زۆر زۆر لە ئاوی ئەو پرۆژەیە ڕوونترە کەوا بە فلتەرا تێئەپەڕێ ئاوی بیرەکان پێویستی بەس بە کلۆرە کلۆری بۆ ئیزافاکەین لەبەرەوەی هەر بەکتریایەک هەت هەر میکرۆباتێک لەناو ئەو ئاوەیا هەبێ ئەو میکرۆباتە بکوژێت پێویستی بە فلتەر نییە گەلێ ڕوونترە توانم بڵێم 100% تقریبا ڕوونە هیچ پیسیەکی تیا نییە. جیان خان هاوشێوەی ئاوی بیرەکان ئایا ئەو ئاوەی تر کە لە دوکانەوە دێت بە هەمان شێوە پاکەکرێتەوە pH ەکەی گاتە pH ی ئاوی بیرەکان یاخود هێشتا ماوێتی؟ بێگومان ئێمە ئەو ئاوانەی کە لە پرۆژە سەرەکیەکانی شاری کەرکووکە. بەرهەم ئەهێنرێت ڕۆژانە فەحسەکرێت چ لە موختەبەراتی خۆمانەوە بێ لای خۆمان فەحسەکرێ لە هەمان کاتدا sample وەرەگرین ئەینێرین بۆ موختەبەراتی بەغداد ئەوانیش بە هەمان شێوە فەحسیەکەن و لە هەمان کاتدا لەژنەی تەندروستی هەیە سەر بە بەڕێوەبەرایەتی تەندروستی کەرکوکە ئەمانە سەردانی پرۆژەکانەکەن و لە هەمان کاتدا لە ماڵەکانیش وەرەگرن ڕۆژانە ئەگەر ئیسە بڕۆن سەردانێک هەر لە پرۆژەیەک لە پرۆژەکانی کەرکوک بکەن ئەبینن سجلێک هەیە کەوا کارمەندی تەندروستی چوون سەردانی ئەو پرۆژانەیان کردووە و هەموو ئەو عەناسڕەی کە لە ناو ئاوایە هەمووی فەحسەکرێت و هەر گرفتێک هەبێت ڕاستەوخۆ لە وەزارەتی سەحەوە با بڵێن مفاتەحەی وەزارەتی ئیسکانەکەن لەوێشەوە بۆمان دێتەوە ئەڵێ لە فڵانە شوێن ئەم بیرە یان ئەو پرۆژەیە خەلەلێکی تیا هەبووە بۆ ئەوەی بە زووترین کات چارەسەر بکرێت دڵنیابن هەمووی لە ئاستی پێویستایە و چەند جاریش ڕووبەڕووی ئەوە بووینەتەوە بەڕاستی چەند بیر هەیە دامانخستووە چ لە شاری کەرکوک بێ لە پردیە بێ لە هەر شوێنێکی تر بێ بۆ نموونە ئەملاحی نەتەرات هەیە زۆر زەرەرمەندە بۆ تەندروستی هاوڵاتیان نسبەکەی زیادی کردووە لەوێوە نووسراومان بۆ هاتووەتەوە ڕاستەوخۆ ئەو بیرانەمان ڕاگردووە تاوەکو بتوانین معالەجەی بکەین و هەنێ شوێنیش هەیە نەمانتوانیوە چارەسەری بکەین بە یەکجاری ئەو بیرەمان داخستووە و ڕامانگردووە. بەڵێ ئەمەوێ بزانین هۆ لای هاوڵاتانیش ڕوون بێ ئەو کولفەیە ئەو داهاتەی کە لەسەر حکومەتە کەوێ بۆ پاککردنەوەی ئاوی ئەو مەشروعانە و تا دەگاتە ماڵەکان لە مەترێکی چوارگۆشەدا ئاو چەنێک کولفە لەسەر حکومەت دەکەوێ و ئێوە بە چەنێک بە هاوڵاتیانی دەفرۆشنەوە؟ هەرچەنێ هاوڵاتیانیش زۆربەی وایە یانی ئەمە شتێکی واقعیە پارەی ئاو نادەن. بەڕاستی ئێمە گەر بە وردی هەموو ئەو پارانەی کە سەرفەکرێ بۆ بە بەرهمێنانی یەک مەترێکی سێجای ئاو زیاترە لە دوو دۆلار یانی دوو دۆلار بەلای کەمەوە ئێستا 3000ی خۆمانەکە بەڵام ئێمە کە ئیفرۆشینە هاوڵاتیان بە 100 دینار یانی سعرێکی زۆر زۆر ڕەمزیە بە هیچ شێوەیەک ناگاتە ئاستی لە سەتا دەی ئەو کولفەیەی کە ئێمە ئەو ئاوەی پێ بە بەرهەمەهێن و جێگای داخیشە هاوڵاتیان ئەوەش نادەنە دایرەی ئاو ئێستا ئێمە لەبەرەوەی نەوعە عەدالەتێکیش دروست کەین پێوەری ئاو دانەین لە ماڵانە بەڵام بە هەمان شێوە پێوەرەکەش دەستکاری ئەکرێ چ ئەوەی کە ئەڕوا لابەلا بۆڕیەکی تر ڕاکێشێ و بەکاری ئەهێنێ و ئەوەی سەعاتەکە بەکار ناهێنێ یان ئەوەیە دەستکاری ئەکا لای ئەبا هین وا هەیە لایەبا بۆ ماوەی 20 ڕۆژێک پێشەوەی کە ئەو جابیە بڕاتە ماڵەکە و دووبارە ئەیبەستنەوە تەبعەن ئەمانە هەموو جێگەی داخە چونکە شتێکی ڕەمزیە و ئێمە زۆر لە نۆژەنکردنەوەی تۆڕی ئاو یان چاککردنی شکاوێکان هەمووی لەو پارەیە کە لە هاوڵاتی وەری ئەگرین. یەک تەنێکی کلۆر ئەگەر ئێستا لە مەعاملی عێراقی با بڵێین بیهێنین ملیۆنێ دینارە لە شوێنی شەریکەکە جگە لەوەی لەوانەیە هەر تەنێکی بۆ 200 هەزاری تێبچێت تاوەکو ئێمە نەقلی کەینە پرۆژەکانمان چونکە پێویستی بە چەند جیهاتێکە لەگەڵمانا بن تا ئێمە لەو مەعمەلەوە کلۆرەکە بێن چونکە مادەیەکی مەترسیدارە ئەبێ شوڕتەمان لەگەڵا بێ بیئەمان لەگەڵا بێ دیفاع مەدەنیمان لەگەڵا بێ تەبەن ئەمانە هەمووی پێویستی بە سەرفیاتە تۆ ئەم هەموو لیجانە لەگەڵ خۆتا ئەبەی لە حدودەوە یان لە مەعمەلەکان زۆربەی کەوتونەتە خوارووی عێراقەوە بە چەند پارێزگایە ڕەتەبی تا ئەیگەنیتە پرۆژەکان ئەمە هەمووی لەسەر ئێمە کولفەیە. بەڵێ هەر لەگەڵ ئەوەش کە پارەی ئاو نایەن فێری ئەوە نەبوون کاتێک کە ئیتر پێویستمان بە ئاوەکە نەبوو بیگرینەوە نازانین ئەو هاوکاریەش بکەین هێشتا جیان خان کێشەکان لە وەرزی زستانە بە بۆنی بابەتی لافاو و باران بارین و ئەوانەوە بێ ئەی لە وەرزی هاوینە هەندێک جار جاری وا هەیە پێنج ڕۆژ ئاو نایە یاخود ئاوە گیرێتەوە ئەمە ئێوە دووبارە خەریکی پاڵاوتنی ئاوەکەن بە ڕێژەیەکی زۆر؟ ئێمە لە هاوینە بە هیچ شێوەیەک پرۆژە ڕاناگیرێ ئەگەر خەلەلێکی لابەلا نەبێ بۆ نمونە بڕینی کارەبایە ئەزانن لە وەرزی هاوینا کێشەی کارەبا بەردەوامە و ئێمە سەرچاوەی ئاویشمان با بڵێن ڕاستەوخۆ لە ڕووبارەکانەوە نییە بۆ ئێمە بێت سەرچاوە هاوێکان سێ و چوار با بڵێین مەحەتەیان هەیە کە ئاوەکە بەرزەکەنەوە تاگاتە پرۆژەکانی ئێمە ئەو مەحەتانە بێگومان کارەبایان لێ بڕێ ڕۆژانە خەلەلی با بڵێن مەزەخاتیانە بێ چونکە ماتۆڕەکانی زۆر گەورەیە ئەوانەی ئەوان کە ئەو ئاوە. بۆ ئێمە دەفعەکات و دێت. ئەم هۆکارانە نەبێ لە هاوینا ئێمە بە هیچ شێوەیەک پرۆژەکانمان ڕاناگیرێ هەر چاکسازییەکە بێ هەر نۆژەنکردنەوەیەکە بێ ئێمە ئەیخەینە وەرزی زستانەوە زۆر جار هەندێ کێشە هەیە یان هەندێ شوێن هەیە پێویستی بە چاکردنە بەڵام ئێمە تەئجیلەکەین بۆ وەرزی زستان بەڵام لە وەرزی هاوینا خۆتان ئەزانن سەرفیاتی ئاو زۆر زۆرە موبەڕیدات ئیشەکا ئێستا ئەم موبەڕیدە تازەکانی شاتوونە هەر ئاوێ زۆر زۆر خەیاڵی سەرفەکا بەڕاستی لەگەڵ ئەوەشا و جێگای داخیشە هاوڵاتی دەست بە ئاوە ناگرێت هەمووتان ئاگەدارن بە ناو شارا تێپەڕ بە ئەو شوێنانەی کە ئاویان هاتووە هەموو ئاو لە جۆگاوە ڕێ ئەکا لە مەرزیبەکانەوە ئاو ڕێ ئەگا بۆڕێکان ناگرنەوە جادە شۆردنە ئیتر بە هەموو شێوازێک ئەتوانین بڵێین ئاو بە فیڕۆ ئەدرێت بڕوا بکەن ئەگەر بێت و ئێمە ئەو ئاوەی کە هەناردەی ناو شاری کەرکووکیەکەین بەراورد بە با بڵێن نفوسی کەرکووکە و بەپێی ئەو مقیاسی کە لە وەزارەتەوە بۆمان دانراوە هەر هاوڵاتیەک ڕۆژانە 240 لەتەر ئاوی بۆ دابین ئەکرێت تەبعەن ئەمە ئاوی پێڵێن ئێمە ئاوی خام کە سەرچاوە ئاویەکان بۆ ئێمە دابین یەکەن هەر هاوڵاتیەک 240 لەتر ئینجا تۆ ئەم 240 لەترە تا ئەگاتە پرۆژەکانی ئێمە تا خاوێن ئەکرێتەوە ئەتوانم بڵێم 40 لەترەکەی ئەوە هەر بە پاکردنەوە ئەڕوات 200 لەتری ئەمێنێتەوە ئێ کەچی ئەو ئاوەی کە ئێمە هەناردەی ناو شاری کەرکوکیەکەین ئەتوانم بڵێم سێ جار چوار جار بەقەد ئەوەیە کە ئەوان پێویستیانە، بەڵام لە واقعیشا ئەبینی هاوڵاتی وەکو باست کرد هەنێ شوێن هەیە لەوانەیە 34 ڕۆژیش ئاویان پێ نەگات بۆ هەمووی بە فیڕۆ ئەدرێت هەمووی ئەچێتە سەر جادە. زۆر باشە لای هاوڵاتیان ڕوون بێ پڕۆژەکانی ئێوە پڕۆژە ئاوێکان لە کەرکوکە چ وەرزێک پێویستیان بە نۆژەنکردنەوەیە بۆی هاوڵاتیان دەست بە ئاوە بگرن ئاوەکانیان لە ماڵەوە گل بدەنەوە تا بتوانن چەند ڕۆژێکە ئێوە ئاو نادەن و لە ڕێژەی سەتا سەتەکە لەگەڵ ئەوەشا هاوڵاتیان چی بکەن کە ئێمە هانیان بدەین بڕۆن پارە بدەن ئێوەش زیاتر ئاویان بنێ. بێگومان لە ژیانە هەموو شتێک ئەڵێ حقوق و واجبات بەڵێ ئەرکی ئێمەیە کە ئاو بگەێنینە هاوڵاتیان بەڵام ئەرکی سەرشانی هاوڵاتیشە کە پارەی ئاوەکەی بدا و پێش ئەوەش دەسی بە ئاوەوە بێ هەر کەس لە لای خۆیەوە من نابێ بڵێم وەڵاهی من حەقم چیە خۆ بەس من نیم ئەوانی تر بۆ دەسی پێوە ناگرن نەخێر من لە لای خۆمەوە دەسی پێوەگرن جەنابت لە لای خۆتەوە دەست بە ئاوەگری وە هەمان شێوە ئەو خوشکە بەڕێزەش دەسی پێوەگرێ ئەمە کۆی گشتی ئەبێتە ئەوەی کەوا ئەو ئاوە گل بخواتەوە بگاتە ئەو هاوڵاتیانەی کە پێیان ناگا بتەوە نەتەوە هەر شارێک بێ کەرکوکیش نەبێ پێکهاتووە لە شوێنی بەرزی شوێنی نزمی و ئاویش دائیمەن بەرەو نزمێکە ئەڕوات کە تۆ لە نزمایەکانە ئاوەکەت کردبێتەوە بۆ ڕێکەت نەگریتەوە 24 سەعات ڕێ بکات بێگومان ئاو ناگاتە شوێنەکانی تر بۆیە من داواکەم لە هاوڵاتیان بە بەردەوام ئەڵێم دەستان بە ئاوەوە بێت وەکو پێویست بەکاری بێنن گەورەترین نیعمەتی سەر زەوی ئاوە هەر شتێکی تر نەبێت تۆ ئەتوانی بژێی بەڵام ئاو نەبێ ناژێیت ئاو و ئاوەدانی کارەبات نەبێ لە لە کۆنا خۆ باو و باپیرانمان لەوانەیە کارەبایان هەر نەبووبێت بەڵام ژیاون کە ئاو هەبووبێ ژیاون لە هەر شوێنێک ئاو هەبێت بۆیە ئاو لە هەموو پێداویستێکانی تری ژیان گرنگترە ئاو و خواردنەکەت هەبێت تۆ ژیاوی بەڵام ئاو نەبوو ژیانیش نابێ بۆیە ئەرکی سەرشانی هەموومانە ئێمە دەستمان بە ئاوە بێ لە بیریشمان نەچێت کێشەی داهاتووی عێراق و وڵاتانی دراوسێش کێشەی ئاوە بێت. ئێمە ڕوو لە وشکەساڵین. لەوانەیە زۆر لە پیرەکان کە مابێتن ئێستە لە ژیانا، ڕووباری خاسە ئاو بووە. من چەند وێنەم بینیوە ڕووباری خاسە نزیکی جسرەکە بووەتەوە با بڵێین پڕ لە ئاو بووە، بەڵام ئێستە خاسە ئاوی تیایە؟ ئێمە ڕوو لە وشکەساڵین، ئەبێ لە ئێستەوە خۆمان ڕابێنین کەوا چۆن دەستمان بە ئاوەوە بێ، ئەم نیعمەتە بەفیڕۆ نەدەین. لەگەڵ ئەوەشا ڕاستە با بۆ نموونە ئیسە بەڕێوەبەرایەتی ئاوی کەرکووک و دەوڵەتی عێراقیش کولفەتی ئەو ئاوە ئەدات تا بە بەرهەمی بێنێ، بەڵام لە هەمان کاتا ئەوە ئەگەڕێتەوە ئێمە ئەو کولفە زۆرە ئەگەر لە بەرهەمهێنانی ئاوە بەکاری نەهێنین ئەتوانین شتی پێشکەوتووتر پێشکەشی هاوڵاتیانی شاری کەرکوک بکەین یان بتوانین پرۆژەی زیاتر پێشکەش بکەین بەڵام ئەم کولفانە هەمووی ئەڕوات و ئەو ئاوەش بە فیڕۆ بچێت بەڕاستی ئەمە شتێکی نەشیاوە. وەکو ئەوە وایە تۆ پارە. حکومەت بیات و تۆ بە فیڕۆی بەیت بە هەر فیڕۆی هەمان بیدەی شتەکاتەوە. ڕێک وایە. جیان خان سەبارەت بە کەمکردنەوەی ئاوە بە ڕێژەی لە سەیا 50 وەکو ئاماژەت پێدا ئەگەری ئەوەیە لە سەیا سەد ببڕێت زۆر باشە هاوڵاتیان چۆن سەر و کاری خۆیان بکەن بۆی بێ ئاو نەبن یاخود ئەگەر گەڕەکێک پێویستی بە ئاو بوو چۆن ئاویان بۆ دابینەکەن؟ بەڵێ بێگومان لە وەرزی زستانە تۆ کەمتر پێویستت بە ئاوە موبەڕیدەت نییە حەتا شۆردن و شت کەمترە ناوماڵ شۆردن نییە ئەمانە هەمووی هۆکاری ئەوەیە کە تۆ ئەم ئاوە گل دەیتەوە بتانی ئەگەر لە هاوینا بەشی ڕۆژێکت بکەم پێم وایە لە زستانە تەنکیەکانت لەوانەیە بەشی هەفتەیەکت بکا من خۆم تەنکیەکم هەیە بەڵام دەستم پێوەیەتی ئەگەر هەفتەیەکیش ئاومان نەیەت زۆر ئاساییە لام بەڵام وەکو پێویست بەکاری ئەهێنم هاوڵاتیانیش بە هەمان شێوە و لە کەرکوکیشا تا ئێستا لە سەتاسەت ئێمە ئاومان نەبڕیوە و بارانەکەش ڕوو لە کۆتاییە وەکو تەماشام کرد لەوانەیە ئەمڕۆ ئاخر ڕۆژی ئەوە بێ کە باران ببارێ و لەوانەیە بەو ڕێژەش نەبێ ئێمە ئێستا ڕوو لە باشی ئەکەین پرۆژەکەش تا ئێستا لەمڕۆیە ئێستا کە هاتم لە سەتاسەت نەوەستاوە لە سەتا پەنجای وەستاوە ئەگەر هاوڵاتیان دەستیان پێوە بێ من دڵنیام ئاوەگاتە هەمویان و بێ ئاویش نابن و لە هەمان کاتا چەندین بیرمان هەیە وەکو باسم کرد لە ناو شاری کەرکوکا ئەو بیرانە لە کاتی پێویستا ئیشی پێ ئەکەین ئەگەر حاڵەتی زۆر زەروریش هەبێت هەندێ تەنکەرمان هەیە بەڵام ناتوانم بڵێم ئێمە هەموو هاوڵاتیان لە ڕێگەی تەنکەرەوە بتوانین ئاویان بۆ دابین بکەین. بەڵێ خاسەی خۆمان لە ئێستایا ئاوێکی باشی تایە توانیومانە سوودی لێوەرگرین یان هەر ئەوەیە کە کردومانتە بەنداوێک و بەجێمان هێشتووە؟ نەخێر من پێش هەر وابزان بیدایەتی بەرنامەکە بوو ئاماژەم پێدا کە بەنداوی خاسەچای ئیسە سەرچاوەیەکی سەرەکی ئاوە بۆ گەڕەکەکانی شۆراو و هەندێ لەو ماڵانەی خانۆ تازەکان ئیستثماریەکانی پێ ئەڵێن ئەوانیش بە هەمان شێوە سوودمەند بوونە دوو پرۆژەمان لەسەر بەنداوی خاسەیە ئێستا بە قەبارەی 800 متر مکعب لە سەعاتێکا ئاو دابینەکا بۆ ئەو گەڕەکانە. بە بۆڕی ڕاکێشراوە بۆ بەڵێ ناو ئەو بەڵێ مەشروعانە و بۆڕێکمان سوودی لێ لە وەرگیراوە. بەنداوەکەوە ڕاکێشاوە بۆ پرۆژەکە لەسەر جادەی هەولێر سلێمانیە. دەستت خۆش بێ زۆر سپاس ئەگەر هەر دەستی ئێوە شتێکت خۆش تر هەبێ بۆ بێ. هاوڵاتیان بۆ ئێمە. سوپاستان ئەکەم و سوپاسی بەرنامەکەتان ئەکەم بەڕاستی بەرنامەیەکی زۆر زۆر باشە و خەڵک زۆر سوودی لێ وەرگردووە لە ڕێگەی بەرنامەکەی ئێوە هاوڵاتیان ئاگایان لە زۆر کێشە و گرفتە بێتەوە کە ڕووبەڕووی هاوڵاتیانی شاری کەرکووکە بێ و لە ڕێگەی بەرنامەکەی ئێوە ئێمە ئەتوانین دەنگی خۆمان بگەیەنینە هاوڵاتیان چ ئەوەی کە دەستیان بە ئاوەوە بێ و چ ئەوەی کە پارەی ئاو بدەن و ئاو بە فیڕۆ نەدەن، بۆڕێکانیان بگرنەوە، تەوافە لەسەر تەنکیەکانیان دانەن تا بەیانی ئاوەکە ڕێنەکا، بەڕاستی من کەڕەتە بم لە شوێنێکەوە ئەبینم ئاو ڕێ ئەکات یان لە مەرزیبەکانیانەوە ئاو دێتە خوارەوە دڵم ژانەکا زۆر لەبەرەوەی بەس من ئەزانم ئەو ئاوە بە چ شێوازێک ئەگاتە هاوڵاتیان و چەند سەرفیاتی تێکراوە چەند کارمەند ماندوو بووە تا ئەو ئاوەی گەیاندۆتە هاوڵاتیان بەفیڕۆدانی ئازارێکی زۆر گەورەیە بەڕاستی بۆ بۆ من بەتایبەتی چونکە ڕۆژانە ڕووبەڕووی کێشەکانی هاوڵاتیان ئەبمەوە زۆر لە گەڕەکەکان هەیە لەوانەیە ئاویان پێ ناگا وەکو پێویست لە کاتێکا ئەو هاوڵیاتەش ئاوەکەی کردۆتەوە ئەچێتە سەر جادە. سپاس سپاس جیان بۆ خان ئێوە. سپاس بۆ سپاس ماندوو میوانداریت. نەبی. خۆتان ماندوو سپاس. نەبن لەشتان ساغ بێ سپاس. بەرەو سەرکەوتنی زیاتر. ان شاء زۆر اللە سپاس. زۆر ان سپاس شاء اللە. خێرات. سپاس بۆ.